بەناوی خوای بەخشندەی میهرەبان سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام هەوڵ دەدەین لە بەرنامەی گفتوگۆی ئەم شەوماندا قسە لەسەر ڕاوە و ڕافەگارانی قورئان بکەین و هەروە قسە لەسەر مانگی ڕەمەزان و پیرۆزی تەفسیری قورئان بکەین. دەپرسین ئایا ڕافەکار کێیە و ڕاوە چییە و هەروەها سەرچاوەکانی تەفسیرکردنی قورئان کامانن؟ ئایا ئەو تەفسیرە جیاوازانەی کە بۆ بەشێک یاخود بۆ هەندێک لە قورئانی پیرۆز دەکرێت لە بایەخ و گرنگی و کاریگەری قورئان کەم دەکاتەوە؟ ئایا لە مانگی ڕەمەزاندا تا چەند ڕاوەکاران و ئەوانەی کە زیاتر بیرکردنەوەیان کردووە و هەروەها تێڕاماون لە مانگی پیرۆزی ڕەمەزاندا توانیویانە سوود لەو بارودۆخەوە هەروەها لەو کەشە ڕۆحی و ئیمانیە وەرگن بۆ ڕاوەکردنی قورئان؟ بەرنامەی گفتوگۆی ئەم شەومان بە خۆشحاڵی و میوانداری بەڕێز دکتۆر محەممەد ساڵح بامۆکی کردووە، خاوەنی تەفسیری پوختەی تەفسیری قورئانی پیرۆز بەخێربێی بۆ ستۆدیۆی بەرنامەی گفتوگۆ. گەورە پاداشتان باتەوە، منش زۆر سوپاستان دەکەم بۆم دەرفەتە لەم کاتە پیرۆز و مبارەک. بەخێربێی دووبارە بۆ ستۆدیۆی بەرنامەی گفتوگۆ. مامۆستا محەممەد، ڕاوەی زۆر بۆ قورئان کراوە بە زمانە جیاوازەکان و هەروەها بە زمانی کوردیش کراوە لە دنیای ڕۆشنبیری کوردی و هەروەها کتێبخانەی ئیسلامی کوردیش خاڵی نییە لە ڕاوەکردنی قورئانی پیرۆز. حەزەکەم سەرەتای بەرنامەکە بۆی بۆ بینەریش ڕوون بێت بپرسم ڕاوەکار کێیە یاخود مفەسیر کێیە و ڕاوە چییە، تەفسیر چییە؟ بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. مفسر بو كسالين بو شخصالين كتفسير قرآن بيروزك تفسيرش بريتير لمعناه رافا كدنو رون كدنوي معناي آية كان وشكاني قرآن بو جوري بوسر أو زماني أو كسا مفسيرة كأيوه مثلا قربو زماني عربي بو أو آية وشاني قرآن ورجرة سر زماني عربي بالتعبير كتير كأجر هندي وشي تيابي خلق ليتي نجا عامي خلق ليتي يبقى يان أو حكمه بابتاني كوا آية كان لخو أجري أو بتواني لي ور بجري لي دربيني لي هل جيني و أو حكمته جرينجاني كوا هيتي أماجي بيبقى دسني شانيكا بشيوكي كرد بيلين مفسر بريتير لو شخصي أمر كرنوا الرافة كدنا بو آيات كاني قرآن أكا لو زماني عربي ويسبلين بو زماني كردي هيني تسر زماني كردي بجوري كعامي خلق زوربي خلق بتوانن تيبقن خواي قوري لقرآن چي فرموه چي داوا كردوه چي أحكامو بابتك يلخوا قرتو قرآن أو تفسيرو أوش مفسيرو الرافة كري قرآن بيناسك ئێستا لە زانستی مێژووە ئەگەر تەشبیه نەبێ بەر لەوەی بێمە سەر ئەو پرسیاری کە پرسیاری یعنی خودی تەفسیر بۆ خۆی گرنگی و بایەخی بکەم، ئەوانەی کە مێژووە نووسنەوە کۆمەڵێ مەرجی دیاریکراو هەیە بۆ نووسینەوەی مێژووە پێوەی پابند بن خۆیان خاڵی بکەنەوە لە کۆمەڵەشتی نەفسی ئەبێ تەجەڕودکەن و خۆیان بێلایەنکەن بێلایەنانە ئەوە بکەن. ئایا ڕاوەکاریش یا بڵێن مفەسیریش کۆمەڵێ مەرج و قیودی دیاریکراو هەیە کە وابەستەی بکا بۆ ئەوەی ئەو تەفسیرەی لێوەربکرێ بۆی پاشاگردانی دروست نەبێ هەر کەسێک هەستێ و بۆ خۆی دەقێکی پیرۆز وەربگێڕێ یاخود قسەی لەسەر بکات و ناوی خۆی بنێ مفەسیر؟ بەڵێ ئێمە بۆ مفەسیر دوو جۆر شتمان هەیە وەکو مەرج. هەندێ مەرجی علمی کۆمەڵێ علم و زانست هەیە کەوا ئەو کەسە بێ ئاگادار و مطلع بێ بەسەریا. هەندێ مەرجی تریش کە علاقی بە خودی شخصەکەەوە هەیە کە تەفسیری قورئانەکەیەکە و ڕافەی قورئانەکەیەکە. ئەو مەرجەکەنە کە مەرجی علمین هەیە ئەیکاتە 15 مەرج هەیشە لە دەم مەرجا و کوڵێ هینیەکە کوڵێ خۆلاسەیەکە کە بە شێوەیەکی گشتی مەرجەکان ئەمانن. معنای مفرداتی ئەلفاظ و وشە قورئانیەکان بە چاکی بزانی. ئەبێ ئەم یەکەیەکەی وشە قورئانیەکان جوان ئەو لە معناکەی تێبگا نابێ بە هەڵا بچی. ئەمە یەک. دوو زمانی عەرەبی بە هەر سێ عیلمەکەیەوە بە نەحو و سەرف و بەلاغەیەوە کە بەلاغەش خۆی ئەبێ بە سێ عیلمەوە ئەم سێ عیلمە بە چاکی بزانێ، چونکە قورئان علاقی بە ئێعراب و هەیە، علاقی بە سەرف و بنچینەی وشەکان و هەیە، علاقی بە بەلاغەش و هەیە کە هەندێک علمی ڕەوانبێژی و جوانکاریە لە زمانی عەرەبیە. ئەبێ
شارەزابێ لە علمی ئوسوڵی دین و عەقیدە بۆی بەشێکی زۆری قورئان مەسائلی عەقیدە و ئیمانە بە تایبەتی لە باسی خوای گەورە و صفاتەکانی خوای گەورە ئەبێ لە قیرائاتە شارەزابێ چونکە ئێمە هەندێک ئاەتمان هەیە بە چەند قیرائە خوێنرێتەوە ئەو قیرائاتانە هەم بۆ تەفسیرەکە دەورە بینێ هەم بۆ ئەوەی جۆرە معنایەک تەرجیح بدرێ بەسەر معنایەکی ترا دەورە بینی ئایا کامیان ڕیوایەتێکی متەواتیرە کامیان ڕیوایەتێکی ئەحادە بەم قیرائەیان چ معنایە گەێنێ بەم قیرائەیان چ معنایە گەێنێ ئەبێ لە قیرائات شارەزابێ ئەبێ لە ئوسوڵی فقه شارەزابێ ئوسوڵی فقه بنچینەیە بۆی کەواکو ئەحکام لە قورئان وەرگیرێ ئەگەر ئەو ئوسوڵی فقه نەزانێ ناتوانێ ئەنی وەکو بڵێ بە چاکی و بە جوانی و بە دروستی ئەحکامەکان لە قورئان وەرگرێ ئەگەر بە تایبەتی ئەو تەفسیر لە مەجالی ئەحکامە بنووسێ ئەبێ ئاگای لە هۆی هاتنە خوارەوەی ئاەتەکان هەبێ چونکە زۆر جار هۆی هاتنە خوارەوە ئاەتەکە لەگەڵ ظاهیری ئاەتەکە جاریوە هەیە معنایەکی ترا بەدەست و ئەگەر سەبەب نزولەکەی لەگەڵانەی بەڵام سەبەب نزولەکەی لەگەڵا و معناکەی بەو شێوەی ترە کەواکو سەبەب نزولەکە یارمەتی ئەیە ئەبێ ناسیخ و مەنسوخ بزانێ واتە کام حکمە ماوەتەوە کام حکمە سڕاوەتەوە نەسخ بۆتەوە چونکە جاری وایە گەرەوە نەزان لەوێ تووشی هەڵەیەکی گەورەیە بێ ئەبێ ئەخیر جاریش ئاگای لە حەدیث و فەرمودەکانی پێغەمبەر هەبێت چونکە فەرمودەی پێغەمبەر صلی الله عليه وسلم ڕوونکردنەوە و شارحی ئاەتەکانی قورئانن پێغەمبەر فەرمێ صلی الله عليه وسلم ئەلا ئینی ئوتیت القورئان ومثله معه من قورئان و هاوشێوەی قورئانش کە سونەتە پێم دراوە اینجا قورئان خۆی فەرمێ وأنزلنا إليك الذكر للناس وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليه ئێمە قورئانەمان بۆ تۆ نازڵ کردووە بۆی تۆ بۆیان ڕوونکەیتەوە دەڕوونکردنەوەی پێغەمبەر بە سونەتە سنەتەکەی پێغەمبەر صلی الله عليه وسلم ئاەتەکان بۆ ڕوونەکاتەوە و ئەبێ ئەو کەسە خۆشی توانا و مەوهیبەیەکی هەبێ بەهرە و لێوەشاوی هەبێ ئەوەی پێشوو باست کردوانەوەکو لایەنە زانستی ئەمانی تر لایەنی مەسلا یعنی بێ مەوهیبەی هەبێ یعنی کابرا هەر خۆی بەهرەمەند بێ چۆن سێرەکەی سەم نەسان نەفەری وایە هەر لە خۆی حەزی لە زانستێکی دیاری کراوە حەزی لە ئەوەی بچێ من لە مەجای طبا بخوێنی حەزی لێ لە هەندەسا بخوێنی حەزی لێ لە کیمیا بخوێنی ئەبێ ئەمەش حەز و ڕەغبەتی هەبێ و توانا و بەهرەمەندیش بێ لەو بوارە ئەوش بە ئەم عیلمانە کە باسمان کرد بیزانێ خۆشی حەزی لە بابەتەکە هەبێ ئەنجا ئاگاداری زانستە عیلمیەکانی سەردەمی خۆی بێ بە شێوەیەکی گشتی بۆی ئەمیش نەیەت یعنی بەڕاستی زۆر جار شتەکان ئەگەر ئاگای لێبێ زیاتر تەفسیرەکەی لەگەڵ علم و زانست و ئەوانە تەفسیرەکانی لەوانەیە بڵێن دوو تەفسیر سێ تەفسیر هەبێ بۆ ئاەتێک ئەگەر مسلماتی علمیش هەبوو مسلمات نەزەریات نا ئەو کاتەوە زانێ کامیان لەگەڵ مسلماتە عیلمەکە کامیان لەگەڵ تەفسیرە قورئانەکە یەکەگرێتەوە کام مسلماتە عیلمەکە لەگەڵ کام تەفسیرەیانە ڕێکە و گونجاوە ئەوانشی کە عەلاقەی بەخۆیەوە هەیە جگە لە مەوهیبەکە ئەم مەرجانەی تریشێ بێتیا بێ یەکەم ئەبێ ئەو ئینسانە لە ڕووی عەقیدە و بیر و باوەڕەوە عەقیدەیەکی ڕاست و دروستی هەبێ عەقیدەیەکی دامەزرا و ڕاست و دروستی هەبێ نەوەک بیر و باوەڕێکی لار و چەوتی هەبێ بەڕاستی ئەو تەفسیر بکە یعنی زۆر فیرەقی ضالمان هەیە فیرەقی گومڕامان هەیە تەفسیری قورئانەکەن بەشتی زۆر دوور لە ڕاستیوە نە لەگەڵ عیلمی عەرەبیە یەکەگرێتەوە نە لەگەڵ ئوسوڵی دینە یەکەگرێتەوە نە لەگەڵ عەقیدەی ئەهلی سونە و جەماعە یەکەگرێتەوە ئەمە یەکیانە بێ عەقیدەیەکی ڕاست و دروستی هەبێ دوو ئەبێ بەڕاستی ئەم پشت بەو سەرچاوانە بەسێک کە سەرچاوی معتەبەرن لە علمی تەفسیرە دێمە سەرچاوەکان بەڵام ئەمەوەش بپرسم مامەسا یعنی بەشێک لە خۆراوایەکان یاخود ڕۆژهەڵات ناسەکان هەندێکیان قسە ئەکەن لەسەر قورئان و تەفسیری ئاەتەکان و زۆرجان نەقدیشی ئەکەن یعنی ئەم قسەی جەنابیشی کە باز لە عەقیدە و بیر و باوەڕێکی دروست و خاڵسەکەی طبعا ئەوانە شەگرێتەوە بەڵێ بەڵێ ینی چونکە ئەوە قسەی ئەوان وەرناگیرێ چونکە ئەوان کەسێک نین یەکەم عەقیدەیان دروست نیە بەرامبەر بە قورئان ئەوان هەر لە سەرەتاوە دێن بە ڕەخنە و نەقد سەیری قورئانەکەن دوو باوەڕیان بەوە نیە ئەم قورئانە لایەن خواوە هاتبێ ئەوان باوەڕیان وانێ باوەڕیان وایە ئەم قورئانە محەممەد خۆی صلی الله عليه وسلم دروستی کردووە لە خۆیەوە توێتی لەبەرەوە قسەیوانە وەرناگیر نەک ئەوانە قسەی هەنێ فیرەقی ئیسلامیش کەواکو لە ڕاستە شەقامەکە لایەندا هی ئەوانش وەرناگیرێ مەسەلا هەندێک فیرەقی باتنی معنای ئاەتێکە کە هیچ نە وەکو زمانی عەرەبی ئەم معنای هەیە نە لە تەفسیرە لە پێغەمبەرەوە نە لە سەحابەوە نە لە عولەمای معتەبەرەوە تەفسیرە نەهاتووە ئەمە قسەیەکەم لە خۆیەوەیکە یعنی نە زمان یارمەتیەدا زمانی عەرەبی
نا ئەثەرێک وشتێکی ثابتمان هەیە لە سەلەف و ئەو معنای بۆ ئاەتەکە کردبێ ئەم هەر لە خۆی يڵێ تەنانە هەر لە هەندێک لە تەفسیری ئاەتی قورئانە إن الله خالق كل شيء يعني هەن قورئان مەخلوقە ئەمەش بۆ خۆی یەکێکە لەو بەڵگانەکە لە ناو تاریخی ئیسلامیە ئەوە هەیە مامۆستا جا من ئەمەوێ ئەوە یەکی تریشی مابووە یەک خاڵی تری مابوو ئەوەی علاقی بە شخصەکە خۆی هەیە مەرجەکان ئەوەیە نێتێکی پاک و ڕاست و دروست بێ لەو تەفسیرای نووسی نێتی دنیا و شوهرەت و هەندێ مەسایلوان نەبێت نێتی ڕەزامەندی خوا و ئەجر و پاداش و ئیسفادە گەیاندن بە مسلمانان بێ چونکە ئینسان جاری وا شتێکەکە بۆ مەبەستی تری دنیا و ڕیا و شتی مادیات و ئەوانەیکە ئەوە زۆر جار هەم بەرەکەتیشین ئەڵەن ئیمامی مالیک کاتێک کتێبی مۆتە نووسێت کە فەرمودەکانی پێغەمبەر و فەتاوای شتی سەحابەی کۆی کردوتەوە ئەرزیان کرد خۆ زۆر مۆتە نووسراوە ئەوش فەرمووی هەر کامی بۆ خوا بێمێنێ و هەرچیش بۆ خوا نەبێ نامێنێ ئێستا هەر مۆتەی مالیک ناوێ ئەو هەموو مۆتەی تر کە هەیە کە بووە ناویان نێوکومەی مالیک یا مەسا کە بوخاری و صحیحەی نووسیوە خەڵکی ترش نووسوێتی بەس هیچی وەکۆی بوخاری نەماوە چونکە نێتەکەی خالیس بۆ لە پشتیەوە بەڵام مامۆستا شتێکی تر مەسەلەی عەقلیە ها زۆرجار لە هەندێک مەرجای مەسەلەی عاقل و تەنانەت ئەوەی تۆ باس کرد بەهرەمەندی تەفەکر و تەدەبر و بیرکردنەوە ئەوانەش بۆ خۆی ئێمە سەری ئێمە لە تەفسیرە کە هەمانە بە شێوەیەکی گشتی تەفسیر ئەبێ بە دوو بەشەوە تەفسیر بالمەئثورمان هەیە واتە ئەوەی کەواکو قورئان بە قورئان معنا بکرێ قورئان بە فەرمودەی پێغەمبەر صلی الله علیه و سلم معنا بکرێ بە قسەی سەحابە هەندێک شەڵەن بە قسەی تابعین ئەمە تەفسیر بە مەئثور ئەگەر بە سەنەدی صحیح هاتبوو ئەمانە قورئانەکەوە هیچ بەڵام حەدیث و قسەی سەحابە و تابعین ئەبێ ڕاست و دروست لەوان هات بێ ئەمە تەفسیر بالمەئثوری پێوتری تەفسیر بالڕەئیش هەیە واتە زیاتر علاقی بە زمانی عەربی و بیرکردنەوەی خۆی و وردبوونەوە لە ئاەتەکان و ڕەبتی ئاەت لەگەڵێکا و ڕەبدان بە هەندێک شتی سەردەم و ئەمانە و ئەمەش تەفسیر هەردووکی دروستە هەردووکی تەفسیر بالمەئثور و تەفسیر بالڕەئی بەشی مەحمود و بەشی مەذمومی هەیە یەسە لە تەفسیر بالمەئثورە ئەگەر ڕاست و دروست بێ و ڕوایەتەکە صحیح بێ لە پێغەمبەر و هات بێ لە سەحابەوە هات بێ صلی الله عليه وسلم ئەوە تەفسیر بالمەئثورێکی مەقبولی چاک بەڵام تەفسیر بە مەئثور هەیە ئیسرائیلیاتە درۆ دەلەسەیە بئەساسە حەدیثی ضعیفە ساق نابێت و لە ئیبن عەباسۆ ها لە تابعینۆ ئەوە تەفسیر بالمەئثورێکی مەذمومە منبوزە خراپە با پێشی بوتێ بە مەئثور بەڵام چونکە ساق نییە پوخت نییە ڕاست نییە لەم لاشەوە تەفسیر بالڕەئی ئەوەی کەواکو عالمێکی معتەبەر عەقیدەی ساڵ بێ ئیشەکەی بۆ خوا بێ شارەزایەکی جاکی لەو عیلمانە هەبێ کە باسمان کرد ئەمە بێ تەفسیر بگی قورئان بکە تەفسیرێکی مەقبولە بەڵام یەکێک بێ هەر بە ئارەزوی خۆی تەفسیر بکە شارەزایی نەبێ بە مەیلی خۆی لەگەڵ قواعد و ضوابطی ئوسولی دین و ئوسولی عەقیدە و ضوابطی قیراءات و مانە یەک نەگرێتەوە ئەوە تەفسیر بالڕەئیکی مەذموم بەڵام مامۆستا لەم قسانەی بەڕێستەوە تۆ کاتە سەرچاوەکانی ڕاوەکردنی قورئانە دیاری کرد مەسەلەن قورئان بە قورئان پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دواتر سەحابە فەرمووت هەندێک شەڵەن تابعین ئایا سەرچاوە بنەڕەتیەکانی تەفسیری قورئان کە تەفسیرێک معتەبەر بێ و وەربگیرێ سەرچاوە بنەڕەتیەکانی ئەم چوارن بەس بەڵێ تەفسیری بەشێکی قورئان لە ناو قورئان خۆیان تەفسیر کراوە مثلا فەرمی القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس زۆر شتەیە باسی متەقینەکە لە ئاەتەکەی دوایە باسیەکە کە کێن ئەوە بەشێکی قورئان خۆی تەفسیرەکە بەشێکی کە پێغەمبەر صلی الله علیه وسلم معنای کردو سەحابە و پرسیاریان لێ کردو دەربارەی ئاەتی فەرمیوتی مەبەستی ئەوەی ها ئەوە ئاەتێک کەوتی باسی زوڵمەکە سەحابەکانتیان ئەی پێغەمبەری خوا ئەگەر ئەمە ئاوا بێم ئاەتە فەرمێ هەمویان ئەچنە جەهەنەمەوە زوڵم پێغەمبەر فەرمی ئێوە چیتان لەوە داوە ئەو مەبەستی ئێوە نییە ئەو باسی ئەهلی کتابەکە ها پێغەمبەر معنای کردویان ئیشکالیان بوو لێ نەکە تەفسیری سەحابە مثلا زۆر شوێن هەیە ئیبن عەباس معنایەکە ئەم ئیبن عەباسەش پێغەمبەر صلی الله علیه وسلم دوعای بۆ کردو خوا شارەزای بکات لە قورئان اللهم فقهه في الدين وعلمه التأويل خواه لدين شارەزایکی لە تەفسیر و مانای قورئانیش کاتە سەرچاوەیەکی بەهێزی بەڵێ يعني دوعایکی پێغەمبەری بۆیە ئیبن عەباس یەکێکە لەو سەحابانە کە زۆرترین تەفسیری لێوە ڕیوایەت کراوە کە زۆرترین تەفسیر و ڕاوی قورئان لێوە ڕیوایەت کراوە پاشان تابعین ئەوانی کە قوتابی ئەم سەحابە شارەزانە بوون مەسەلا ئێمە کۆمەڵێک سەحابەمانێک کە لە قورئان خوێندون و لە تەفسیرا زۆر شارەزا بوون وەکو
عبدوڵای کوڕی مەسعود، وەکو ئەبوو دەردا، وەکو عەلی کوڕی ئەبی طالب، وەکو عوسمانی کوڕی عەفان، وەکو معاذی کوڕی جەبەل، ئەمانە وەکو ئیبن عەباس، وەکو ئیبن عومەر، ئەمانە زۆر شارەزا بوون لە قورئانە لە تەفسیرشە. مجاهید دەفەرمێ دوو جار لە ئەوەڵ بۆ ئاخیر لەگەڵ ئیبن عەباسا قورئانم خوێندووەتەوە، لەسەر هەموو ئاەتی لێم پرسیەوە ئاەتە معناکەی چییە، لەسەر کی هاتووەتە خوارەوە. دوو جار لە ئەوەڵی قورئانەوە بۆ کۆتایی قورئان. معناوێ سەحابەکانش مەدرسەی تەفسیر بوون، دوای ئەوانش تابعین قوتابیان بوون، دوای لەوانش مەدرسەی تر تایەتە خوارەوە. بەڵام لەمەوە کە باست کرد، یعنی تاوەکو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ژیانە ماوە، یعنی تەفسیرێکی بنەڕەتی بۆ قورئان ئەو سەرچاوە بووە، ئەو سەرچاوە بۆ وەکو خۆی. بەڵام شتێکی وای نەکرۆ کە ببێ بە تەفسیری قورئان بۆی تر کە کەسی تر نەتوانێت ڕاوی نەخێن. ئێمە شتێ بڵێن لە سەردەمی پێغەمبەرە جارە پێویست بە تەفسیر نەبووە کە ئیسە وەکو سەردەم ئێمە پێویستە. بۆ یەکەم پێغەمبەر صلی الله علیه وسلم جیلی سەحابە و جیلی یەکەمە قورئانیان بۆ دێ خۆیان لە قورئان تێگەن، مەگەر ئاەتێک کەلیمەیە وشەیە تێنەگەشت بن لی تێگەن زۆر بە جوانی. قورئانەکە بە زمانی خۆیان هاتووە، بە زمانی خۆیان و لە حاڵی ژیان و ئەزموونی خۆشیان لەگەڵی ژیاون لە چیە نازڵ بووە، سەبەب نزولەکەی چیە، قیسەکە چیە، بەسەرهاتەکە چیە. بۆیە عولەما فەرموون سەحابە ئەو کەسان کە لە پێشی خەڵکەون بۆ تەفسیرکەڵێ خۆیان ژیاون لەگەڵ نزولی وحیا، لەگەڵ ڕووداوەکان و ئەحداسەکانە، لەبەر ئەو چاکترە زانین بەسپی چییە. هاوەتای بن ئەبوبەکری سیدیق لە ئاەتێکە تەفسیریەکەن، ئاەتەکە ئەوەیە کە فەرمێ لا يضركم من ضل إذا اهتديتم، أقر بهالانة شوبم لا آياتك ولا تلقوا بأيديكم إلى التهلكة. لغزايك أبو الصحابيك زور أتشوى بيشوا وتأنا ألقى بنفسي إلى التهلكة. إن جاء آياتي عن خوند ابن أبو بكر الصديق يشرى زي أخوي اللي بفرمي ليقر واني وآيات اللي ما هاتوت إما زين بس بيتشيه أو لو هات خواركوك وخلق بيه خريكي جيان وكسابته فلاحت بيه وجهاد نكا أو التهلكية نك أما التهلكية طبعا كيشي تفسيريان نبوة أو يكم يعني خوان زمانك كان شاك زاني ودوهم أوان لقل دابزيني يك وبش إعتكان خوان رجعنا جياون لقل يعني سهم بيغمريان لناو بصاصم أجر هر وشي هر آياتي هر شوينكي قرآن نزاني بيقراونه تو بيغمر يكسر تفسيرك دروسيان ورقت ولا قرآنك زندوب يعني بيوسي بوانا بو أما يك أنجا بيغمرش حولي داو لجياني خوات بوي أم قرآنش دي تريد يكلنا بي الرقينا داوش دي تربنوس نوا تا قرآنك تاوبوا دانا صحابش دي نسيوتو بوخوي تفسير يشتي بلام بشويكي قشتي بيغمر خواه بيستويتي قرآنك بجارك تاوب بي پارێزراو بێ ئەنجای تشتیکەی خزمەتی تر بکرێ. بەڵێ مامۆستا یعنی بەشێک لە ئاەتەکانی قورئان ناڵێم هەمووی یعنی ڕاوەی جیاواز و تەفسیری جیاواز و قسەی لەسەرکردنی جیاوازیان یعنی لەسەرکراوە. ئایا ئەمە لە بایەخ و گەورەی قورئان کەم ناکاتەوە؟ یعنی زۆر جار هەیە بوون مەڵێ فڵان مفەسیر تەفسیری بۆ ئاەتە بەو شێوە، بەڵام مفەسیرێکی تر وایە یعنی هەرێک و بوعدێک بەسەری ئازاڵەکە لەوانێ هەیە بوعدی عەقایدیە، هەیە فقهیە، هەیە بوعدێکی واقعی ترە لەو. يعني آية أمانة همويان بو خوان بيكاوي يعني طبعا ما كمن يلين بو همو آيات كاني قرآن بو بشيك لآيات كان شكو عندك تفسير كاني رونة وثابتة. خوي جوازي للتفسير اشتكي آساية يكم طبيعتي زماني عربي واي خلاف هلاقري يعني وش هي مشتركي لفظية يعني أو معناشي هي أو معناشي هي ومعناي سيمشي هي مفسيرك بهندي قرائنا بوي روش نبيتو تفسيري كم هلا بجيري مفسيرك كان تفسيري دوم هلا بجيري مفسيرك تفسيري سهم يعني هلا بجيري اكري بلا يكي كان راجح ترى بلا ناش تواني بلا حاليه شكو هريك استنادي ناو بشتيا تفسير بماثوريه بستويا تفسير باللغه بستوا ها يعني يجي لمش ثاني ارمتي دا ولا خوش تكي نوتوا يا سبب نزولك يا ارمتي ادا اگر سبب نزولها باياتك لبروا اگر اياتك يا كان اياتك زيادة تفسير الرافع بكري أو أصلا دولماني هناك يجيني دولماني بابتك يجيني نك جوازي وانا أما يك دو ابن تيمية وزور إلى زانين كلا قواعد تفسير عن نسي وفرمون زور جار هندي تفسير كخلق ويا زاني تفسير جواز نية يعني آياتك معناك هي أم عالمها تو معناك ليك دو يعني يجيك لو مفردانة إجريته معناه نك معناك هر أو به يكيك لنمونكان كشموليك أويه
یەکی تر یەکی ترەوەی لەبەرەوەوانە ئەو سێ چوار تەفسیرە هیچیان جیاواز نین ئەوە شەگەینێ بۆ نمونە ئاەتێکدا بەزیوە دوو سەبەب نزولی هەیە یەکێکیان ئەڵێ ئەمە لەسەر فڵان کەس هاتووتە خوارەوە یەکیانە لەسەر فڵان کەس هاتووتە خوارەوە هەردوو ڕواایەتەکەش صحیح ئێوە بە هەر کامیان معنaa کرێ هەر ڕاستە یەکیان بڵێ لە فڵان کێشە هاتە خوارەوە یەکیان بڵێ لە نا لە کێشەی فڵانی تر هاتە خوارەوە هەردووکی ڕاستە واتە کێشە لە ڕووداوەکەنێک کێشە لە خودی ناوەڕۆ یعنی ئاەتەکە ئەو معنای هەیە جا بیبڕی بەسەر ئەوەشیانە ڕاستە بیبڕی بەسەر ئەمی کێشیانە ڕاستە تێگەی کێشەیەک دروست ناکات یان معنایەکی بنەڕەتی هەیە ئەساسی دوو سێ معناشەیە لە زمانی عەرەبیڵێن لازمی معنا یعنی لێیوە وەرەگیرێ معنە ئەسڵیەکە نییە بۆ نمونەی وشەی تەقوا وسەی تەقوا لە قورئانەکە زۆر هاتووە دووبارە بۆ تۆ یەکێک گەڵێ مەبەست پێی ترسان لە خوای یەکێک گەڵێ پێی مەبەست پێی ئیلتیزامە یەکێک گەڵێ مەبەست پێی خۆپاراستنە بەڵام تۆ بێ بچیتە سەر ئەسڵی وشەی تەقوا کە مەصدەرە فعلەکەی وەقایە وەقاینی خۆپاراستن باش ئەم خۆپاراستنە چه علاقی لەگەڵ ترسا هەیە ئەلێ ئینسان ئەگەر ترسا خۆیە پارێزی چه علاقی لەگەڵ پابەندیە هەیە ئەگەر ئینسان ترسا لە قیامەتا تووشی عەزابێ پابەندە بێ یعنی پابەندی و ترسان و ئەوانە معنە ئەسڵیەکە نین معنە ئەسڵیەکەی وەقا تەقوا کە لە وەقاوە هاتوو بە معنە خۆپاراستنە خۆپاراستن لە چی؟ ئیتر خۆپاراستن بێ لە عەزابی خوا خۆپاراستن بێ لە غەزەبی خوا لە خەشمی خوا دەی هەر شتێ هەر هۆکارێ ببێتە هۆی خۆپاراستن هەر مفەسیری هاتوو بەیەکێ لەو معنانە معنای کردووە دەی خۆ معنانی چیان هەڵەت نین بەڵام هیچیان ئەوە نیە بڵێ ئەمە هەر لە 100% ئەمەیان ئەو معنای تر ناگرێتەوە شتێکی ترەیە ماوەسا بە دیوێکی ترا زۆر جار هەندێک کەس بە ینی ڕافەی قورئان ناوەنێن تەرجومە یعنی ئەوە ئەکرێ لە ڕووی هەم لە ڕۆ شەرعیەکەی و هەم لە ڕووی معناوە تەرجەمەوەتە وەرگێڕانی قورئان شتی وا ئەبێت تەرجەمە ئەو وشەی ئەو لەفزە شتێکی دەقیق نییە چکە تەرجەمە ینی ئەو لەفزە ڕێک پڕاوپڕی پڕاوپڕ و دەقا و دەقی ئەو شتەیە کە لێەوە وەرگێڕاوە دێ ئەمە بۆ قورئان نابێت چونکە هەر مفەسیری هەرچەند بەتوانە بێ هەرچەند زیرەک بێ هەرچەند بلیمەت بێ لە زمانە ناگاتەوە تعبیرێک بڵێوەکو تعبیرەوە ئەسڵەن یەکێک لە معجزاتی قورئان معجزەی ئەلفاظ وشەکانێتی زۆرێ لە شوعرای جاهیلی کە هاوشان و هاوێنەیان نەبوو لە شیعرا وازیان لە شعرێ ناوە کە موسڵمان بوون یەکێ لەوانی شاعیرێکی جاهیلیە وازیانەوتیان عومەری کوڕە خەتاب لێ پرسی بۆ شعر ناڵێتی جا دوای سوورەتی ئالی عیمران و بەقەرەی شعری چی بڵێیت بەلاغەتی ئەوە بە یعنی هیچ نایەڵێت و بۆت لەبەرەوە ینی بەڕاستی ینی تەرجەمە تعبیرێکی دقیق نییە بۆی بەشێ لە عولەما پیان ڕاست نییە بۆ تێتەرجەمە هەر بڵێ معنای قورئان چونکە تەفسیر ینی شەرح ڕوونکردنەوە ئێستا هەندێک ئاەت بۆ نمونە ئەو تەفسیرەی لە بەردەستی بەڕێستایە یعنی ئەم پوختەیەکە ئەمە پوختەی تەفسیری قورئان کە بەڕێز ئەم پوختەیەت ڕافە کردووە ئاەتەکان بە شێوەیە کە نووسراوە لە ژێرەوە مانا کوردیەکە نووسی ئەم مانایە مەحتەوایە نووسراوە یاخود ناچێتە ئەو بابەوە کە تۆ ئەڵێی تەرجەمەکە ئەوە تەرجەمە چکۆ زانی بۆ ئەوە ئێمەڵین ئەوە بەو میقدارە تواناکەمەی کە من هەمە لە عیلمە ئاوالی تێگەشتن ئەوە یەکێکە لە تەفسیرەکانی ئەوە گوشراوی تێگەیشتنی تۆ ئەوە تێگەشتنی منە بە توانا و علمی بچووکی من ئەوەنە لەو ئاەتە تێگەم نەک بڵێم وەڵا ئەمە معنای ئاەتەکەی لە 100% دەڵێم ئەوە تێگەشتنی منە بەم مستەوای منە ئاوا لەو ئاەتە تێگەشتم یەکێک لە معناکانی ئەوەیە ئەنجا هەر من بۆ خۆم ینی ئەوە لە بەرەوەی کەواکو هەوڵ درراوە تەفسیرەکە کورت و پوخت بێ هەنا هەر ئاەتێکی سێ چوار ئەوەنە نووسین هەڵەگرێ ئەوەنە نووسین هەڵەگرێ لەوانەی ئەوە من تەفسیرێکیانم هەڵبژاردووە لە بینی چوار تەفسیرا جاری وایە چوار معنا هەڵەگرێ منێکی یانم من بڵێم لام ڕاستتر بووە ئێدەخۆ لەوانەیە معنای سێهەم و دووهەم و چوارەمی شەرک ئەو ڕاستن یا لەوەش ڕاستتر بن ئەو تێگەشتنی بەشەرەکەیە ینی ئەوەی اختیار کردووە تێگەشتنی مفەسیرەکەیە بەڵێ ماوەسا ئەوەی کە زانیاریە لە سیرەی پێغەمبەری ئیسلام دروی خوای لێبێ لە سەردەمیەوە بەشێکی زۆری قورئان لە مانگی پیرۆزی ڕەمەزانە هاتووەتە خوارەوە ئێمە ئەگەر ئەمە بە دیوە ڕۆحی و تا ڕادەیە دیوە فکرێکەشە بەسینەوە بە مانگی پیرۆزی ڕەمەزانەوە تا چەند هەروەک چۆن گەورەی و پیرۆزی قورئان و ڕەمەزان گەورەیە بەوەی هاتنە خوارەوە نازڵبوونی قورئانەوە تا چەند ئێمە دیسانەوە بێ گرێی بینەوە بە دیسانەوە تەفسیرکردن و هەڵێنجان یاخود هەڵگۆزینی چۆنەڵی ئاوێکی سازگار لە کانیاوی قورئان زیاتر
تینوێتی خوێنەروە تینوێتی ئینسانی باوەڕدار بشکێنێ یعنی مانگی ڕەمەزان ئایا بۆ خۆی تەسیری هەیە لەو تەدەبور و تەفەکور و زیاتر تێڕامان و ئەو بەسیرەتەی کە بە مفەسیر خۆی بەخشێ خۆی گەورە ئەی بەخشێر وەکو ئیبن عەباس خۆت باست کرد پێغەمبەر درودی خۆی لەوێ هەموو جارێ دوعایەوەی بۆ کرد کە زیاتر بەهرەمەندی کاوە بەرچاوڕوونی بکە بۆ ئەوی بتوانێت تەفسیر بکات یعنی ئایا ئەکرێ ینی ڕەمەزانیش بەو دیوەی تا بۆ تەفسیری ئاەتی قورئان ئەمە هەر دروستە باسی بکەین خۆی بێحیکمت نێخوای گەورە لە ڕەمەزانە قورئانی نازڵ کردووە چ بڵێن سەرەتای قورئان هات بێتە خوارەوە بۆ سەر پێغەمبەر صلی الله علیه وسلم چ بڵێن قورئان لە لەوح المەحفوظ و هات بێتە ئاسمانی دنیا کە بەشێ لە مفەسیرین و عولەمای علومی قورئان وا فەرموون دوایی بە ماوەی 23 ساڵەکە لێەوە بۆ پێغەمبەر هاتووە صلی الله علیه وسلم لەگەڵ ئەوەشا یعنی بەڕاستی ئەم قورئانە بۆ هاتووە لیەدەبەروا ئایاتی وەلیەتەفەکەروا ئێمە ئەگەر بڕۆین بکەڕین بە قورئان ئەوەنە باسی تەدەبور و تەفەکر و تەعقیلون و ئەوانەیەکە زۆر زۆرە معناکانیان زۆر زۆرە ژمارەی ئەو ئاەتانە باسی تەفەکر و تەدەبور و تەعقیلون و یعقیلون ئەوانەیەکە ئەو هەمووی بۆ چییە بۆ ئەم قورئانە بۆ هاتووە تۆ لی تێبگەی یەکێک لە ئەسحاب فەرمی ئەگەر بە هەڵا نەچووم عەبدوڵای کوڕی مەسعوودە فەرمێ ئێمە ئەچوونە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم دا ئاەتمان لێ وەرەگر فێری معناکەیە بووین کارمان پێ کرد جوان لێی شارەزا بووین ئەنجا ئەچوونە خزمەتی داعەتی کەمان لێ وەرەگر سیرکە عەبدوڕەحمان بن ئەبی سەلما شەرواڵێ کەواکو ئەوش تابعینێکە و لە عوسمان و باقی ئەسحاب قورئانی وەرگرتووە ئەفەرمێ ئەوانەی قورئانیان بە ئێمەوت ئاوەها پێیانەوتین ئەنی کەم کەم قورئانەکەیان پێوتین بۆی هەم لەبەری کەین هەم خوێندنەوەکەی جوان فێر ببین و هەم کاری پێ بکەین ئەنجا بەشێکی تر دا ئاەت یا 5 ئاەتیانە داینێ ئەمە دوو یعنی ئەم قورئانە کە لە قورئانە لە ڕەمەزانە دابەزیوە دەستی بە نزول کردووە دیارە بێحیکمەت نییە لە مانگی ڕەمەزانە خەڵک یەکلا بێتەوە بۆ عیبادەت شەیتانەکان تەئسیران لاوازە بێ یان نامێنێ لەسەر خەڵک گوناهیان پێ بکەن خەڵک برسیە بێ کە ئینسان برسیشی بوو فکری زیاتر ئیشەکە یعنی ئینسان کە مەعیدەی خاڵی بوو مێشک و فکر و تەفەکوری زیاتر ئیشەکە تا ئەوەی زۆری خوارد بێ و تێری خوارد بێ و قوڕکە نەبا تێگەی پاشان لە ڕووی ڕۆحیەوە ئینسان زیاتر نزیکە بێتەوە لە خوایانی گونا و تاوان و شت کەمەکە و عیبادەت و خواپەرسی و بە فەرز و سونەتیەوە زۆر ئەنجامەدا ئەم جەوە کەواکو لە ڕووی ڕۆحی و لە ڕووی فکری و ئیستیعدادی ڕۆحی و فکریەوە ئینسان ئیستیعدادی زیاترە لە مانگەکانی تر ئالێرا خوێندنەوەی قورئان لەبەرکردنی قورئان خوێندنەوەی تەفسیر و معنا و ڕاوەکانی قورئان زۆرتر وەرەگیریە زۆرتر کاریە یعنی من زۆر مسلمانش هەر مسلمانی خۆمان لەم کوردستانە گوێم لێ بووە مەسەلا زۆر برا ئەو تەفسیرەی من کە لەبەر ئەوە کەواکو پەیوەندێکی لەگەڵ ماوەتی مامۆستا من لە ڕەمەزانێکە مەسەلا دوو جار ئەو تەفسیرم بە قورئانەکەەوە خوێندۆتەوە یعنی لەگەڵ یا تەفسیرەکەم خوێندۆتەوە بۆ یعنی جوان تێگالەوەی قورئانەکە چیاڵێ کە تەفسیرێکی کورتی لەگەڵا بخوێنێتەوە ویستم ئەو پرسیارە بکەم بۆرە مامۆستا یعنی ئەم تەفسیرەی بەڕێزی نووسیوتە پوختەی تەفسیری قورئان تقریبا زیاد لە 600 لاپەڕەیە شتێک زیاد بەڵێ بە قەو ژمارەی لاپەڕەکانی قورئان 604 لاپەڕ بەڵێ 604 لاپەڕەیە و هەندێکی هەشت چاپ کراوە نووسینەکەی تۆ ڕەچاوی ئەوەت کردووە کە لە ڕەمەزانە هەر وەکو چۆن کەسێک قاری بێ قورئان بخوێنێ بە هەمان شێوە بەبێ ئەوەی مامۆستا و ئوستازێکی پێویست بێت تەفسیری بۆ بکە بۆی ڕوونکاتەوە لەگەڵ یا بیخوێنێتەوە لێشی تێبگا و بتوانێت مانەی ئاەتەکە ناوەڕۆکەی بزانێت چیاڵێت خۆی بە شێوەیەکی بڵێن سەرەتایی بەڵام بە شێوەی تۆ بتوێت جوان لە قورئان تێبگەی بەڕاستی قورئان مامۆسای ئەوێ حتا کۆن لە خوێندنی حوجرەی مامۆستاکانی کوردەواریە یەکێک لە کتێبەکان خوێندویانە تەفسیر بووە یعنی بە دەرس خوێندویانە تەفسیری بەیزاویان ئەوان کە زۆر چوونەتە ئاسێکی باشی خوێندنەوە ئەندازەیەکیان لە تەفسیری بەیزاوی بە دەرس خوێندووە کە تەفسیری بەیزاوی تەفسیرێکی زۆر قورسە و لە دەوڵەتی عوسمانیە کاتی خۆی وتوان هەر کەسێک قورئان لەبەرکا و تەفسیری بەیزاویش لەگەڵا لەبەرکا هەدیەکی گەورەیان داوەتی نازانم چەند لیرەیان داوەتی زۆر خەڵک تەفسیری بەیزاویشی لەبەر کردووە لەگەڵ قورئان نەکرد قورئانەکە تەفسیری بەیزاویشی پێوە لەگەڵا لەبەر کردووە لەبەرەوە بەڕاستی خۆی ئەم تەفسیرە کوردیانە بۆی عامەی خەڵک لێی تێبگا بەڵام بەڕاستی قورئان لەوە قوڵترە ئەو کوتم هەر بەوی نەبێ جاری وایە عامەی خەڵک ئەو هینەش نێتا بەو شێوەش کە سادەژ نووساوەڵەوانی هەر لی تێناگە یعنی لی تێ نەگا و پێویست تۆ ئەم پوختەی ئێستا بە کوردی و زمانی کوردی نووسرا ئەمەش پێویستی بە ڕاوەکردن هەیە قەنەعەتم نییە من بڵێن پێویستی بە ڕاوە بێ بەڵام ئەوەی بێوێت جوان لە قورئان تێبگا ئەوە وەکو چۆنەڵێ
لە کوردیاڵن بەرکوڵێکەوە بەرکوڵێکە شتێکی کورتی پوختە ئەگەر تۆ بتوێ مەسا بۆ نمونە ئەو ئاەتە قوڵتر لی تێبگەی ئەو ئاەتە ڕەبتی لەگەڵ ئاەتەکانی ترا چییە ئەو وشە لە قورئانە بە چەند مەعنا هاتووە ئەمانە خۆلوێ لەو شوێنە کورتا بەو کورتێ هەموو شتە ناوترێ زۆر جار هەندێک کەس بە تایبەتی وەگوتم ڕۆژەڵات ناسکان کە نەقدی قورئانەکەن دژیەکیە دۆزنەوە لە ناو ئاەتی قورئانەڵێ لێرە ئەم ئاەتە واڵێ بەڵام لە شوێنی ترا پێچەوە ئەو باسی ئاەتی متەشابه هاتە دە ئێوە نییە بێ تەفسیرێکی تر تەفسیلتر باسی ئەو مۆزوعەکە ئەم ئاەتە بۆ لێرەوە فەرمی بۆ لێەوە بۆ لە شوێنێکە بە تەفسیل باسی ئەو مۆزوعەکە لە شوێنی ترا بە کورتی هاتووە ئێستا هەر یەک ئاەت لە سوورەتی زومەرە كاتي باسي كافر كان كافمي وسيق الذين كفروا إلى جهنم زمر حتى إذا جاءوها فتحت أبوابها ويكسر فتحت أبوابها ببيواو بلان باسي مسلمان كان وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمر حتى إذا جاءوها وفتحت أبوابها ليرة وايو بيوه لوي كافر كان وايو بيوني ها يعني مفسرين جاية مثلا أمان بوشي وأمان بوشي مثلا أمان وفتحت أبوابها يعني کابرا هەردێ دەرگاکە کراوەتەوە یەکسەر نییە فتیحەدویان لە پێش کراوەتەوە بەڵام هی ئیماندارەکان دێن ئەو کاتە ئەگرێتەوە بۆیان یعنی وەکو چۆن لە وەکو ئیستیقبالێکی هینترە تایبەتترە جا لەبەرەوە منیە ئەمە لە تەفسیرێکی ئاوا کورتا مینە ناوترێ یا سوورەتی کافرون دوو جار ئاەتی قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون لەگەڵ ولا أنتم عابدون ما أعبد دوو جار دووبارە بۆتەوە جارێکیان بە جوملە ئیسمی جارێکیان بە جوملەی فعلی جملة اسمي لا أعبد ما تعبدون لا أعبد وأعبد وكفعل تعبدون شر ولا أنا عابد أو جملة اسمية ده علماء التفسير فرمون جملة اسمية يعني استمرار بردوامي جملة فعلية يعني تجدد وحدوث يعني أفرمين من پەرستراوەکانی ئێوە ناپەرسم نەبەکاتی نەبەهەمی شەی ئێوەش نایەنە سەر دینی من درۆکەن نەبەکاتی نەبە بەردەوامی دێ ئەمە نییە تۆ کە یەی دەڵی من خواکانی ئێوە ناپەرسم ئێوەش پەرستراوەکانی من ناپەرسم و بە پێچوان شو دەی لێرە ئەم شەرحە ناوترێم تەفسیلە تۆ هەر هاتووی لێ معنا شەرحێکی قوڵتر لەبەرەوە نییە یعنی ئەگەر کەسێ بیوێ قورئان جوان تێبگا بەڕاستی ئەبێ تەفاسیل بخوا ئەبێ لای مامۆسایەک دەرس بخوێنێ ئەبێ یا خۆی ئەگەر شارەزای بچێت تەفسیرێکی مفەسەڵ و درێژ بخوێنێتەوە بەڵام بۆ عامەی خەڵک ئێستا کە هیمەتی خەڵک زەعیفە توانای خەڵک لاوازە خەڵک ئازان نییە ئەوەنە سەیری فەیسبووکەکە ئەوەنە سەیری تەفسیر ناکە تەفسیرێکی کورد باشە بۆی کابرا هیچ نەبێ بیخوێنێت بەڵێ مامۆستا ئەگەر هەر لەم قسەی بەڕێستەوە تا چەند قورئان خوێن چەند گرنگە و شارەزابوون و تەفسیرەکەی و بەدواداچوونی مانای ئاەتەکانی شێوە نەگرنگە ئێستا ئێمە کە لە مانگی ڕەمەزانین خەڵکێکی زۆر ڕووی لە قورئان خوێندن کردووە مانگی قورئان مەشهوور کە خەڵک هەموو دەسەکا بە قورئان خوێن وترە و قورئانی کە لە ناو تاقەکەی دایناوە جاروایە تۆزی لەسەر نیشتووە لە مانگی ڕەمەزانە تۆزەکەیەتە چینەوەی هێنەی خوێنێتەوە هەیە لەوانەیە چەند جارێک ختمەکەی تەواوەکە تا چەند گرنگە و خێر و پاداشتی هەیە بیخوێنێتەوە تا چەند ئەوەش گرنگە کە بە دوای مانا و ڕافەکردنەکەشیا بڕوات مامۆسارم هەردووکی گرنگە قورئان خوێندنەکە وەکو عیبادەت و جوان خوێندنەوە و ڕێک خوێندنەوە و ئەجری دەستکەوە کە پێغەمبەر فەرمێ صلی الله علیه وسلم هەر حرفێکی دە حەسەنەیە ئەمە یعنی تۆ قورئان چەند پیتە زەربی دەیکە ئەوە نە حەسەنە بۆ نووسێ بەلای کەمەوە ئەمە خوێندنەوەکەی و جوان فێری بوو بیت و ڕێک و پێک بخوێنیت و ختمی قورئان بکەی ئەمە زۆر عیبادەتی گەورەیە بە تایبەتی لە ڕەمەزانە کە عیبادەت ئەجری زیاترە بەڵام تەفسیر و تێگەشتنیش کە حیکمەت لە نزولی قورئان چییە کارپێکردنە حەسەنی بەسری ئەفەرمێ ئەو لە سەردەمی خۆیان قسەکە بۆ قوتابیەکانی بۆ ئەو کەسانی لە دەوری هەڵە ئێستا خەڵک قورئانە خوێنێتەوە و بەشی زۆربەی کار پێەکە جوانیش قورئان نەزانێ بخوێنێتەوە سەردەمێک دێ خەڵک قورئانە خوێنەوە یەک حرف و یەک شەدە و یەک فەتحە و کەسرەی لێ غەڵەت ناکەن ئەوە نە ڕێک و جوانەی خوێنەوە بەڵام یەک ئاەتیش پێ ناکەن جایەکێک لە تێگەیشتن چۆن ئەرزت کەم ئەگەر تۆ لی تێنەگەی چۆنیشی پێەکەی ئەگەر تۆ نتوانی تەفسیرەکەی نەزانی خۆ هەیە لێشی تێگا بەڵامیشی ئەرزت کەم ئێمە هەر سێشتەکە گرنگە خوێندنەوەکەی و شارەزابوون لە خوێندن و قیرائەکەی بە نێتی عیبادەت خوێندنی تێگەشتن و تەفسیر و مانازانینەکەی بە دەرەجەی دوو کارپێکردن و جێبەجێکردنی بە معنای سێ هەر سیانی گرنگە ها ئەوەی کە حەدیسەکەی گێڕامەوە کە عەبدوڵای کوڕی مەسعود دەفەرمێ ئەچوونە خزمەت پێغەمبەر دا ئاەتمان لێ وەرەگر جوان فێری خوێندنەوەکەیە بووین فێری معناکەیە بووین کاریشمان پێ کرد ئەنجا ئاهاتین دا ئاەتی ترمان وەرەگرن هەر سێنێن
هەرسی مەرحەلەکەیان کردووە فێربوونی خوێندنەوەکەی بە جوانی تێگەشتن و مەعنا و تەفسیرەکەی ئیش پێکردن و جێبەجێکردنی ئەسڵەن قورئان بۆ هاتووە ئیش بۆ نمونە ئێستا لەناو ئومەتە فەرزی عین نییە هەموو کەس قورئان بزانێ بەس فەرزە هەموو خەڵکیشی پێ بکە فەرزە هەموو خەڵکیش پێ بکە خەڵک باوەڕی بە یەک ئایەت لە قورئان نەبێ کافرە بێ باوەڕی بە یەک ئایەت لە قورئان یەک گوشە لە قورئان نەبێ کافرە بێ پێکردنەکەش هەڵبەت بەپێی تێگەیشتن بەپێی تێگەشتن و بەپێی ئیمکان ینی چەندێکی بۆ کرا بەڵام ئەبێ ئیشی پێ بکە ئەوەندەی بۆی ئەکرێ و بۆی ئەلوێ و مەجالی ئەبێ کاری پێ بکە قورئانەکە بۆ نەهاتووە لە تاقێکا داینەی بەرگێکی سەوزی تێگری لەسەر بۆی سانی هەڵی واسی ئافرەتێ مناڵێ بێ لەسەر سەریا لای سەریا داینێن نەخۆشێک بڕۆ قورئانەکە لایە دانێ قورئان بۆ شتانە نەهاتووە بەڵێ ئەو ئیسفادانەیەشی هەیە بۆ دوعا بۆ مبارەکی و شتانێشی هەیە بەڵام ئیشی ئەسڵی قورئان بۆ نەهاتووە ئەمە وەک ئیشکردن دیوەکەی تری ماوەسا ئەو کەسەی تەفسیری قورئانەکەی نووسیوە یاخۆت لە قورئان ڕامێت تا چەند بۆ خۆی کاریگەری و بەهار ڕۆحەکەی مانگی ڕەمەزان ڕۆڵی هەبوو لە بەرەکەتی نووسیناوە لە داهێنان و بیرکردنەوەی زیاتری ئەو کەسابەوەی کە تەفسیرێکی جوان و ڕاوەیەکی جوانی قورئان بکات تاوەکو خوێنەر و ئەوەی ئەوێ لە ئاەتەکانی قورئان باشتر تێبگا بە کاریگەری مانگی ڕەمەزان دەرفەتێکی باشتر و نووسینێکی سەرەتا باسم کردمەوە ساوتم ڕەمەزان کۆمەڵێک تایبەتمەندی خۆی هەیە تەئسیری لەسەر یەکەیەکەی مسلمانانیش لەسەر ڕاوەکە جا ئەوش کە ڕاوی قورئانەکە زیاتر لەگەڵ قورئانە ئاشنا بێ و تێکەڵەوی و ئاوێتە بێ ئەو زیاتر لە ڕۆحی قورئان و لە مەبەست و معناکانی قورئانەکە بەپاڵ قورئانشا لە سونەتی پێغەمبەرەکە کە بەشێکی زۆری سونەتی پێغەمبەرش لە خزمەتی قورئان و ڕاوی قورئانایە لەبەر ئەو کەسە بەڕاستی ئەبێ کاریگەری و بەهێزبوونی لایەنی ڕۆحی و لایەنی معنەوی و لایەنی بیرکردنەوە و تەدەبور زۆر قوڵ بێتایە من قەنەعەتم وایە یعنی من هەر بۆ باسێکمە ئینشاءڵڵا موسڵمان ئیسفادەی لێ بکەن نەگمە بەسم شتێکی تر نییە من لەو فترانە بەس زۆر بیریشم کردو ینی بزانم ئایا کەوتوتە ڕەمەزانیە نایەتە بیرم ئەوەی منانی کەوتێتە ڕەمەزانیە بیرم نەماوێسە بەڵام لەو کاتانە کە من ئەو تەفسیرە مەنووسی لە کاتێکا بوو وەزعی کوردستان خراپ بوو لە ئەوە لە 2000ەکان و 90ەکان ینی ژیانی ئابووری خراپ بوو وەزع خراپ بوو فەقیری بوو حەسار بوو بەڵام من ئەو تەفسیرە مەنووسی زۆرش پێوە سەرقابم زۆربەی کاتەکانم خەریکی ئەوە بووم زۆر لەزەتم لێ برد بە تایبەتیش ئەو کاتە من لە هەڵەبجە بووم هەڵەبجە شەو ڕۆژێ 1 سعات کارەبای هەبوو لە شەوە 1 سعات لە 24 سعات و کاتە کارەبا زۆر خراپ بوو لە دەربە زۆر لە ئێستا بەرەکەتی زیاتر بەس من بە شەو ئەم نووسی لەبەر چرا ئەم نووسی زۆر مرتاح بوو یعنی جاریەوە بوو سعات 1 دەسم هەڵەگە جاریەوە بوو سعات 12 ئەخر بەزستانانە سعات 12 زۆر درەنگە سعات 12 دەسم هەڵەگر ئەوە نەم لەزت لێ بر بەس بۆ کاتی نوێژەکان یا ئەگەر تەعزیە مناسبەیەکی ئەو کۆمەڵایەتی شتێ بۆیە دەوامشتم نەبوو ئیتر خەریکی ئەو تەفسیرە بۆ ئەم نووسی زۆر لەزەتم لێ بر زۆر چێژم لێ بر زۆر وەکوڵێ پێی مرتاح بووم وەکو چۆن کابراایکی بازرگان تیجارەتێکی زۆر گەورە کە قازانجی زۆر بکە زۆر ئیشەکەی لە باشیا بێ چەند دڵی پێی خۆشە من لەوە زیاتر دڵم پێی خۆش کە لەو کاتە لەوانەیە لە ڕووی مادیوە زۆر وەزم خراپ بوو بەڵام لە ڕووی معنەویوە زۆر مرتاح بووم لەو ئیشەکە خەریکی بووم بیرو نایە لە دەرفەتی مانگی ڕەمەزانە بوو بێیان وەڵی بیرم نایە مامۆستا مامۆستا سەیری کە مێژووی زانایان و ئەوانەی زیاتر بە عیلم و زانستی شەرعیەوە خەریک بوون بەشێکی زۆری چونکە من لەبەرەوە ئیشی مەلایەتیم هەر کردو هەر هاتوومە تۆ لە 90ەکان و خەتیب و ئیمامی مزگەوتوانم لە ڕەمەزانشتا زیاتر سەرقاڵ بووم بەو مزگەوت و تەراویح و مەوعیزە و وتار و ئاوانەیە زۆرتر کاتەکەی گرتوون بەس بە تەئکید نایەتەوە بیرم بەڵام ئەوەش نەبێ ئەو کاتەی من تیاب مەگەر ڕەمەزانیش نەبوو بێ وەکو عەرزم کردی جا ئەوە لە غەیری ڕەمەزان ئەوەی من باسێکم ئەوە نە چێژ و لەزەت و خۆشەوی دەرە ڕەمەزان بۆیە زۆرتر کاریگەری ئەبوو زۆرتر تەئسیری ئەبوو ئەو تەئسیرە چییە هێڵیت هەیبوو مەبەست بەرەکەتی مانگی ڕەمەزانە بەڵێ لەوانەیە ئێستا بینەر دانیشتوێ بە دیارە بەرنامەی ئێمەوە من نەسیحەتی هەموو موسڵمانێکی کورد دەکەم ینی هەر تەفسیرە لەم تەفسیرە من ناڵێم تەفسیرەکەی من هەر تەفسیرێکی تر خۆی پێی باشە لەو تەفسیرە کوردیانە بیخوێنێتەوە لەگەڵ قورئانەکە جا ئەوەشم با لە بیر نەچێت زانایان ئەفەرموون ئەبێ موسڵمان دوو جۆر قورئان خوێندنی هەبێ قورئان خوێندنێک بۆ عیبادەت ئەوە کە تیلاوەیە بۆ عیبادەت بیخوێنێتەوە ئیتر ڕۆژی جوزئێ خوێنێ دوو جوزە چەندێکی توانی لە ڕەمەزانە زۆر بخوێنە چاکە
قورآن خوێندنێکی تر بۆ تەدەبور، بۆ بیرکردنەوە، بۆ سەرنجدان، بۆ وردبوونەوە. ئێستا من پێشەوە بێمە بەرنامەکەەوە ئاوا سیرم کرد دیشتم سیرکە دەربارەی تەفسیر، قسەیەکی ئیبن جەوزیم بیرکەوتەوە کە ئیبن جەوزی عالمێکە لە کۆنا ژیاوە، عالمێکی گەورەی مەذهبی ئیمام ئەحمەدە، یەکێک لە کتێبەکان هەیەی تەفسیرە ناوی تەفسیری زاد المەسیر فی علم التەفسیرە. ئەفەرمێ لە قورئانە دوو جار وشەی شیفا هاتووە. دەربارەی هەنگوین ئەفەرمێ فیه شیفاء للناس. دەربارەی قورئانش ئەفەرمێ وەنونەزیل من القورئان ما هو شیفاء للناس. چی لێ وەرگرتووەم لەم دوو وشەی شیفا؟ ئەڵێمە شیفایەکیانە هی هەنگەکە بۆ شیفایە بۆ نەخۆشی جەسەدی و بەدەنی. ئەمەی قورئانەکەش ئەڵێ معنای وایە خوێندنی قورئانیش شیفایە بۆ نەخۆشیە معنەویەکان هەرچۆنی هەنوین شیفایە بۆ نەخۆشیە جەستەی و مادیەکان. سیر ئەم ئیستنباتەکە شتێکی زۆر جوانە. ئەمە تەفەکورە، بیرکردنەوەیە. مەلای گەورەی کۆیە کە من لەسەر تەفسیرەکەی ئەو دکتۆراکەم لەسەر تەفسیرەکەی مەلای گەورەی کۆیە، ناوەخوای گەورە لێی خۆش بێ. ئەو هاتووە ڕەبتی بینی سوورەت و ئاەتەکان زۆر باسەکە لە تەفسیرەکانی خاڵی جەوهەری لە تەفسیرەکەی ئەوەیە کە ئاەتەکان هەمویان ڕەبتن بە یەک و سوورەتەکان هەمویان ڕەبتن پەیوەستن بە یەک و. ئەفەرمێت جاری وا بووە بۆ پەیوەندی بینی دوو ئاەت یا دوو سوورەت دوو سێ ڕۆژ بیرم کردوتەوە. دوو سێ ڕۆژ بیرم کردو بزانم عەلاقەی ئەم سوورەتە لەگەڵ ئەوەی پێشوا چییە، لەگەڵ ئەوەی دوای خۆیان چییە، ئەو چەند ئاەتی پێشوو لەگەڵ ئەم چەند ئاەتی ترا عەلاقەیان چییە. تەبەن کتێب هەبوو لەو بارە، کتێبی تایبەتە بوو، بەس دیارە ئەو نەیبینیوە، چکە لێ من شتی وام نەبینیوە. هەر ئەو شتانی لە تەفسیرەکە باسیکاینی خۆیەتی، یعنی وەکوڵێ بەرهەمی تەفەکوور و بیرکردنەوە و لێهاڵدانی خۆیەتی. بەڵێ ماوەسا من ماوەی بەرنامەکەم زۆری نەماوە، ویست ئەگەر قسەیەکت هەبێ لە مانگی ڕەمەزانە بۆ ئەوانەی کە شەیدای قورئان خوێن و ڕۆژانە لە ختمی قورئانان، شەوانە ئەچنە خزمەتی قورئان، ئەیانوێ لە مانگا چەند ختمێ بکەن. یعنی تۆکو ڕافەکاریان مفەسیرێکی قورئان چی وەسیەتێکەوە چی ئامۆژگاریەکت هەیە بۆ ئەوانە کە بتوانن سوودمەندی باش بن و مانگی ڕەمەزان وەکو وێزگە و دەرفەتێک لێ بکەن بۆ ئەوەی بتوانن تا چاکتر لە قورئان تێ بگەن؟ وەڵی ئەڵێم یەکەم پێغەمبەری خوا لە ڕەمەزانە صلی الله عليه وسلم لەگەڵ جوبرەئیلە پیاداچوونەوەی قورئانیە کرد. یعنی هەموو قورئانی لە ئەوەڵ بۆ ئاخیرەوەی کە هات بۆ خوارەوە خوێندەوە. ئەو جارش ئەو ساڵی ئەخیرش کە پێش وەفاتی بوو ئەو ڕەمەزانە دوو جار لەگەڵ جوبرەئیلە مراجعەی قورئانی کردووە بۆ جوبرەئیلی خوێندووەتەوە. ئەنجا سەحابە زۆر گرنگیان بە قورئان خوێندن داوە. یعنی بەڕاستی من لە زۆر شوێن بابەت وشت بوو بەتایەتی لەو ئیجازاتی قورئانوانە لە هەندێک شوێنە بابەتم پێشکەش کردووە. یعنی ئەو ئیهتیمامە کە سەحابە داویانە بە قورئان. یعنی سەحابەی وایان هەبووە والی بووە، ئەبوو موسای ئەشعەری والی بووە لە بەسڕە، بەڵام لەگەڵ والیەتەکەی دەرسی قورئان وتنەوەی بە خەڵک یەکێک لە ئیشەکانی بوو. ئیمامی شافعی لەگەڵ مالیکە لەگەڵ ئەوزاعی ئەگەر بە هەڵانە چووبم، ئەمانە هەرسیانن کە سێ ئیمامی گەورە و مجتەهیدن ڕەحمەتی خۆیان لێبێ، ئەفەرمێ کە ڕەمەزانە هاو دەستیان لە هەرچی بابەتی ترە هەڵەگر عیلم و ئەوانە بەس سەرقاڵی قورئان خوێندن بوو. ئەوە گەورەی قورئانەکە. ئەم قورئانە لە ڕەمەزانە هاتووە بێ حیکمەت نییە. ئەبێ ئێمەش لە ڕەمەزانە زۆر گرنگی بینێ، زۆر بایەخی بینێ بە هەموو ڕوویەک و بە تایبەتی خوێندنی و لێ تێگەشتنی و کارپێکردنیش هەرسیانن من ڕەبتان بە یەک هەرسیانن گرنگە. خوێندنی بە جوانی فێر ئەوەی قورئان نازانێ با لە ڕەمەزانە لای مامۆستایەک بیخوێنێ. ینی بەڕاستی من ئیسم زۆر تێبینیم هەیە لە زۆر مزگەوت و شوێنی قورئانە حەلقەیەکی قورئانیان داناوە یا تەجیلێ خوێنێ یا نەفەرێ خوێنێ وان گوێگرن، ئەوە خراپە. بەڵێ ئەجریانەکە، بەڵام باشتر وایە فێری ببن. یعنی کابرا لەوچە 20 ڕەمەزان ئاوا قورئانە خوێنەوە ئیسش فێری قورئان نەبووە. ئەگەر هەر ڕەمەزانی جزمێ فێر بووایە ئێستا 20 جزمی قورئان فێر بوو و 20 جزمیش فێر بێ قورئان نەزانێ خۆی. خەڵک فرسەتێکی باشە فێری قورئان ببێ، پاشان تەفسیرێکی قورئان بخوێنێتەوە و لەویش لە هەمووشان گرنگترەوەی ئیش بە قورئان بکە. بەڕاستی عولەما و عابید و خواپەرس و خواناسەکانی سەحابە و تابعین و ئەئیمە لە ڕەمەزانە زۆر زۆر سەرقاڵ بوون بە قورئان خوێندنەوە. ئەوەشیان لە پێغەمبەر وەرگرتووە کە پێغەمبەر خۆی صلی الله علیه وسلم زۆر پێوەست مەشغوڵ بوو. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر محەممەد بامۆکی نووسەری
کتێبی پوختەی تەفسیری قورئان. سپاس بۆ ئامادەبوون ئەمشەو لە بەرنامەی گفتوگۆی کەناڵی ئاسمانی پەیام. من زۆر سپاسدانەکەم، خوا پاداشتان باتەوە، مەمنونم، بۆم دەرفەتە. سپاس دووبارە. بەڵێ بینەرانی بەڕێز و خۆشەویست، بەم شێوەیەتمە کۆتایی بەرنامەی گفتوگۆی ئەمشەو تا بەرنامەیەکی تر بەخۆی گەورە و میرەبانتان دەسپێرم. کاتێکی خۆش بۆ هەموو لایەک خواتان لەگەڵ.